لە لە شاری دووزەوە خەڵک ئەمەی ناردووە ئەمە یعنی ڕەنگە لە بازار دوانی سیانی بە تازەی بە هەزار بێ ئەمە ڕەنگە ئیتر وا بێ خەڵک ڕەنگە بەکاری نێنێ بەڵام من ئەمە ئەقۆزمەوە شتێ تر بڵێم ئێمە وەکو خەڵکی چەمچەماڵ سواڵکەر نیمان بەڵام دەستی خوشک و براکانمان ماچەکەین وەک پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی اتقوا النار ولو بشق تمرە ئەگەر بەیانی هەڵسای ئەمەت نەبوو چای تیا بخۆی ئەگەر کۆنیش بێ ئەگەر ئەمە نەبوو تۆزێ ماستاوی تیا بخۆی ئەگەر کۆنیش بێ و دوو سێ ساڵیشە بەکار هاتبێ کورد ئەڵێ ئەگەر شتێکت نەبێ ئەوە نایەری برام ئەو خوشک و برایانەی ئێمە لە دووز لە شارەکانی تر ئەمانەیان ناردووە بۆچی وەکو هاوسۆزی و هاوخەمیەک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی یا عویش اتق النار ولو بشق تمرة خۆت لە دۆزەخ بپارێزە ئەگەر بە لەتە خورمایەک بێ. کەسێکی خەڵکی دووز ئەمەی پێ هەڵسوڕاوە ناردویەتی. ئەمە دەلالەت لە زیندویەتی ئوممەتەکە ئەکا وەکو موسوڵمان پاشان وەکو کورد. بەداخەوە هەندێ خەڵک مەسەلەن لێرە و لەوێ خۆ ئێمە سواڵکەر نیمان نەخێر ڕۆژانێک بوو ئێمە کە ڕۆیشتین کۆڕەومان کرد بۆ ئێران ئەهاتن دوو پەتاتەیان ئەدا پێمان وامان زانی خۆشترین خواردنە. ئێمە نابێ بە بە بەوە بیرکەینەوە بڵێین پێویستە کەسێک کە شتێک هێنێ ئیلا سەلاجەیەکی تازەم بۆ بێنێ من خۆم کە هاوسەرگیریم کرد سەلاجەیەکی کۆنیان دا پێم وامەزانی لە هەموو سەلاجەی عالەم جوانترە موبەریدەیەکی کۆنیان دا پێم ئێستاکە نەک موبەریدەی کۆن بەکارنانم بەڵکو ئەگەر تازە جوانەکانیش نەبێ نایکڕم ئینسان هەموو مەراحلێکی هەیە ئێمە لەم کاتەیە بوونی ئا ئەم شتانە دەلالەت لە زیندوویەتی دڵی خەڵک ئەکا دەلالەت لەوە ئەکا ئەمەی پێشک دێ ئەمەت ئەدا بۆ خوای گەورە بۆیە بەڕاستی من پێم وایە ئەمە لەگەڵ دەفتەری کابرایەکی دەوڵەمەنا هاوتەریبە لای خوای پەروەردگار بۆیە جار وا هەیە یەک درهەمێک پێش 1000 درهەمەکەوێ فە بۆیە مۆکو خەڵکی چەمچەماڵ من لە جیاتی خەڵکی چەمچەماڵ، لە جیاتی لێقەوماوەکانی خەڵکی چەمچەماڵ، دەسی هەر موسوڵمانێک، هەر خوشکێک، هەر برایەک، هەر گەنجێک، هەر مناڵێک کە دەخیلەکەی شکانوە. خەڵکی وا هەیە هاتووە پیاوێکی باڵابەر جوان لە ئەقڵی خۆما وتمە ڕەنگە ئێستا من بڵێمە دەفتەرێ دۆلار هاتە پێنج هەزارم هەیە لەبەر خوا ئەیدەم. ئەو پێنج هەزارەی ئەو کە توانای ئەوەی هەیە ڕۆژێ تا ئێوارە ماڵ و مناڵی تەماتە و خەیار و بای 2000 نان گەرمیش بکڕێ بیخوا بەڵام ئەیبەخشێ بۆ ئەوەی کە خوای پەروەردگار لە قیامەتا لێی خۆش بێ فە بۆیە بەڕێزان من ویستم ئەم هەلە بقۆزمەوە کۆمەڵێ شت لە دڵما بوو.